ئازیزانی من سڵاوتان لێبێت، خۆشحاڵم لە ئەڵقەیەکی دیکە لە پڕۆگرامی ئێوارەی سلێمانی لەگەڵتانم. لە پڕۆگرامی ئەمڕۆ بابەت و تەوەرێکی گرنگمان ئامادە کردووە بە میوانداری خاتوو ئەژین عوسمان کە ڕاهێنەری پەروەردەی. ئەمڕۆ گفتوگۆ دەکەین لەسەر پەروەردەی منداڵ و ئەرکی دایک و باوک و قوتابخانە و ئەو ڕەوشەی ئێستا مناڵانی تێدا پەروەردە دەکرێن، تا چەند گرنگە مناڵان دوور بکەونەوە لە بەکارهێنانی سۆشیال میدیا و ئەو بابەتانی کە دەبێتە هۆکارێک بۆ لەدەستدانی تەندروستیەکی هەمیشەیی. گفتوگۆکان دەست پێکەین، هیواخوازم کە پرۆگرامی ئەمڕۆمان جێی سەرنج و ڕەزامەندی ئێوە بێت. بینەرمان بن. خاتوو ئەژین زۆر زۆر بەخێر بێیت. زۆر خۆشحاڵ بووم، سپاس بۆ ئەم دەرفەتە، سپاس بۆ ئێوەش. خۆشحاڵم کە ئەمڕۆ لەگەڵمانی لەم پرۆگرامەیە و دەتوانین پێکەوە کۆمەڵێک زانیاری ورد و پێویست ببەخشین بە دایکان و باوکان. ان شاء اللە، منیش خۆشحاڵ بووم. زۆر سپاس. ئەکرێ وەکو پێناسەیەکی کورت بپرسم خاتوو ئەژین چەندێکە دەستی کردووە بەوەی کە ڕاهێنەری پەروەردەیی و چەند ئەزموونی هەیە بۆی بینەرانی ئێمە باشتر بناسن؟ سەرەتا سڵاوتان لێبێم کاتی ئێوەش باش خۆشحاڵم لەم دەرفەتەیا لەگەڵ ئێوە کۆبوومەتەوانێ ان شاء اللە ئەم بەرنامەیەش هەر بێتە هۆی جێگەی هۆشیارکردنەوە و سوود گەیاندن بە دایک و باوکان هەر وەکو ئەرکی خۆم کە دەستم بەم ئیشە کردووە ان شاء اللە. سەرەتا ئەمەوێ باس لەوە بکەم کە ئەبیتە دایک بەڕاستی قۆناغێکی نوێ لە ژیان دەست پێکات. با بڵێم من هەمیشە بە نوێبوونەوە وەسفی ئەکەم چونکە مرۆڤ بە کۆمەڵێک پەروەردەیە ئەڕوات یعنی پەروەردەکردن قۆناغێک نییە بە تەواوەتی بڵێین ئەلەم قۆناغەیە پەروەردەکردن گرنگە مرۆڤ هەموو ژیانی پەروەردەکردنە یعنی هەر ڕۆژێک ئەزمموونی ژیان پەروەردەکردنە خۆمان کە ڕۆژانە ئەژین ئەڵین ئەمڕۆم جیاوازترە بێ لە بەیانی چونکە ئەزمموونێکی تازە ئەکەم کەواتە پەروەردەکردن قۆناغبەندیە ئەم قۆناغەش سەرەتایەکەی لە خێزانەوە دەست پێکات منیش وەکو ڕاهێنەرێک کە بوومە دایک بۆ ئەو ئەرکە هەستام، بەڕاستی هۆشیاری تاکمان زۆر کەمە لە لایەنی پەروەردەییەوە، خەمی من بۆ پێگەیاندنی مناڵێکی تەندروست کە زۆر خوازیار بووم ان شاء اللە مناڵەکانم وا دەربچن، چوومە ناو بواری پەروەردەوە و دەستم کرد بە خوێندن و الحمدللە ئێستا بەهۆی هەبوونی سۆشیال میدیاوە کارەکان ئاسانتر بووە، توانی لە ڕێگەی ئۆنلاینەوە بخوێنیت. پەیوەندیم کرد بە چەند سەنتەرێکەوانێ کە لە دەرەوەی وڵاتن، یەکێک لەوانە سەنتەری ئەکادیمیا، Positive Discipline Association، ڕێکخراوێکی کەنەدییە کە تیایا ڕۆژانە بەرنامە پێشکەشەکەن بە دایک و باوکەکان بۆ پەروەردەکردنی مناڵەکانیان. لەو ڕێگەیەوە دەستم پێکرد، دواتر زانیم بە تەنیا دەربازبوون بەڕاستی بەختەوەرییەکەت کۆتایی ناهێنێت، دووبارە مناڵەکەی تۆش تێکەڵ بە کۆمەڵگا ئەبێتەوانێ، بە ئەرکێکی خۆمم زانی و بۆ حەزی خۆم بۆ بوارەکە وای لێکردم کە هەست شەهادە وەربگرم و ببمە ڕاهێنەری پەروەردەیی. سەرکەوتوو بیت. سوپاست دەکەم. زۆر خۆشە کاتێک کە ئاوا بەو شێوەیە بیر بکەیتەوە کە دەتەوێت یان دەتوانی تۆ سوود بە بەرامبەرەکەت بگەیەنی، بە کۆمەڵگا بگەیەنی، یاخوا سەرکەوتوو بیت. دووبارە خۆشحاڵم کە ئەمڕۆ لەگەڵمانی. کەواتە با دەست بە گفتوگۆکان بکەین، بزانین لە ئێستەدا من ئەگەر بپرسم بە حوکمی ئەوەی کە تۆ تێکەڵ بە دایکان و باوکان دەبیت، بە پەروەردەکردنی منداڵان دەبیت، لە تەوەرەکەدا زیاتر قوڵ بوویتەتەوە، دەمەوێت بپرسم ڕەوشی ئێستای کۆمەڵگا سەبارەت بە پەروەردەکردنی منداڵ لە چ ئاستێکدایە؟ ڕاستیەکەی با ئەونە سلبی نەبم، نامەوێت سلبی بم، بەڵام بەڕاستی ڕەوشەکە ترسناکە. ئەتوانم بڵێم لە زۆنێکی خەتەراین ئێستادا، چونکە بەڕاستی ئەتوانم بڵێم پەروەردەی کۆنیش کۆمەڵێک سیمای هەڵەی هەبووە، بەڵام بەڕاستی گواستنەوە و گۆڕانکاری ژینگەییەکەی ئێستا کە خۆمانی تیاین پەروەردەکردنی زیاتر سەخت کردووە، پەروەردەکردنی خستۆتە ناو زۆنێک کە پێی ئەوترێت زۆنی ترسناک، بەڕاستی هۆشیاری تاکمان زۆر زۆر کەمە، دایک و باوکان ئاستی ڕۆشنبیریان لە بواری پەروەردەکردنی مناڵە کە ئەمە زۆر زۆر گرنگە، یانی ئێمە ئێستا پێمان وایە من خۆم ئەندازیار بووم پێش ئەوەی ببمە ڕاهێنەری پەروەردەیی، پێم وابووە گەر مناڵێکم هەبێ زام جوان پەروەردەی کەم لەبەرئەوەی خاوەن بڕوانامەیەکم و دنیام بینیوە و کۆمەڵێک، بەڵام بەڕاستی پەروەردەکردن زانستێکی تەواو جیاوازە، جیاوازە لە هەموو زانستەکانی تر و دووبارە ئاستەنگیەکی ترمان یەتە بەردەم ئەویش ئەم چۆن بڵێم دروستبوونی ئەم تەکنەلۆژیایە، ئەم تۆڕە میدیاییە، کرانەوەی کۆمەڵگا بە گشتی، کۆمەڵگا، سورعەتی ژیان، یانی با وا بڵێم کە ڕاستی مناڵ پێویستی بەم بە شێوازێک لە کات بەخشین هەیە، شێوازێک لە وردبوونەوە هەیە لە مامەڵەکردنا، لە هێواشی هەیە کە ئێمە ئەم ڕۆژگاری ئێستا کە زۆر زۆر کرانەوەمان هەیە و بەرکەوتەمان هەیە لەگەڵ دنیای دەرەوە و سورعەتێکمان هەیە لە ژیانا. دووبارە کەوینە نێوان ئەو ئاستەنگیەوە کە منداڵ لە پەروەردەکردن دواکەوتووە، مناڵ پەروەردەی پێناگات، ڕووبەڕووی ژینگەیەکی یەکسەر دەرەوە ئەبێتەوانێ. یانی ئەویش ئەوەی چیە کە مناڵەکە تەواو تەمەنی گەشتە ساڵێک یەکسەر مۆبایل و ئایپادێکی ینە دەست، یەکسەر کرانەوەی مێشکی لەگەڵ خێزانەکەی نییە، لەگەڵ بەرکەوتنی ژینگە کۆمەڵایەتییەکەی نییە، بەڵکو یەکسەر کرانەوەیەکی هەیە لەگەڵ دنیای دەرەوەدا کە بەڕاستی ئەویش دووبارە سیمای زۆر خەڵەتی هەیە. ڕاستە پێت وایە کێشەکە خۆی ئەگەڕێتەوە بۆ سەرەتای دروستبوونی خێزان، بە نموونە باسی کەین لە سەرەتای پێکهێنانی خێزاندا پێم وابێت ڕۆژێک کە دوانە دەوراتێک هەیە بۆ کچ و کوڕانەی کە لە یەکتر مارە ئەکرێن کە هەرچەند بەڕای من ڕۆتینە زۆر کەمە و بابەتێکی تەواو و کامل نییە بەڵام لانی کەم دەست براوە بۆ کارەکە. هۆشیارێکی کەمینە سەرەتاییان پێدەدرێت لەبارەی دروستکردنی خێزانەوە بەڵام گرنگیش نییە لە کاتێکا کە دەچنە مەرحەلەی بوون بە دایک پێشوەختە دەورات هەبێت ئەم کچانە بچن بۆ نمونە سەبارەت بە دایکایەتی خۆیان سەبارەت بە پەروەردەکردنی منداڵەکانیان دەوراتێک بخوێنن پاشان بچنە ناو پرۆسەکەەوە بە جێگیری ئەوانەیە ئێمە لێرەیە بەڕاستی فەراغێکمان هەیە کە چینە ناو بواری پێگە کۆمەڵایەتیەکەمانە گۆڕین بە هاوسەرگیری هیچ ڕێنماییەک ناکرێ. ئەوە ئاستەنگی دروست بوونی خێزانمان بۆ دروست دەکا یانی ئێ من بەو ئینتیمایە چمە ناو خێزانەوە کە هەر بە ئینتیما کچێنیەکەی خۆم کە کاتم زۆرە و کە free م و کوڕانیش بە هەمان شێوە دووبارە کەونەوە دەچنە ناو بازنەی خێزانەوانێ تووشی ئاستەنگیە بن لەبەی بەربەرەکانی دروست دەبێ. دووبارە کاتێک مناڵ دروست دەبێ ئاستەنگیەکان زۆرتر زیاتر ئەبن، قەبارەیان گەورەتر ئەبێ. گەورەترە لەبەرئەوەی ئێمەش ڕاهێنانێکمان نەکردووە خۆمان ئامادە نەکردووە بۆ ئەم ئەرکە لەبەرئەوە نازانین چۆن مامەڵەی لەگەڵا بکەین ئێستەش مامەڵەکردنەکەمان بوو بەوەی کە من پێی ئەڵێم شێوازێک لە ئیهمالکردن مناڵ ئیهمال کراوە بەڕاستی بۆچی لەبەرەوەی دایکەکان یا ئەوەتا مەشغوڵی ژیانن بەهۆی پیشەکەمانەوانێ کە لە دەرەوە کارەکەین دووهەم شت سەرقاڵین سێهەم شت ڕانەهێنراوین یانی ڕاهێنانەکەشمان زۆر زۆر گرنگە کە مناڵەکەش بچووک بوو دایک زۆر زۆر دەستی ئەگیرێت چونکە چاودێری کردنەکە خۆی بۆ خۆی ئەرکێکی گەورەیە پەروەردە کردن کە من هەمیشە ئەڵێم وەکو دوو تای تەرازوویەک وان چاودێری کردن بەبێ پەروەردە کردن ناکرێت نابێتە مناڵێکی هاوسەنگ یەعنی تۆ چەندێک لە لە پێویستیەکانی منداڵ لە خەو و خۆراک و شیرپێدان و قوتابخانە و تا ئەگاتە بوارە جیاجیاکانی تری چاودێری کردن ئەگەر پەروەردەکردنەکەی لەگەڵا نەبێت بەڕاستی ئاستەنگ بۆ مناڵە دروست دەکات. بەخێوکردن و پەروەردەکردن دوو بابەتی زۆر جیاوازن. دوو بابەتی زۆر زۆر جیاوازن. ئێمە سەرقاڵی بەخێوکردنەکەین ئەوەندە بە پەروەردەکردنەکە ڕاناگەن. دووبارە ئاستەنگی بەخێوکاریەکەمان یەتە بەردەم ئەبینین مناڵەکە دواتر مناڵێکی شەرمن دەرەچێت، مناڵێکی باوەڕ بەخۆنەبوو دەرەچێت، لە مەکتەب ئاستەنگی زانیاری بۆ دروست دەبێ لەبەرئەوەی کەمی تەرکیزی هەیە، شەو باش نەخەوتووە، لەبەرئەوەی بۆچی ئێمە ڕۆ هۆشیاریمان نییە چۆن مامەڵە لەگەڵ ئەم منداڵەیا بکەین. هەر ئەمەش وای کردووە کە زۆر جار لە کۆمەڵگایا باس لەوە ئەکرێت کە منداڵی یەکەم و منداڵی دووەم و دواتر جیاوازیان زۆرە. زۆر زۆرە وایە؟ بەڵێ. هەنێک کەس لەوە چێ بڵێت ئەو پرسیارە زۆر ڕووبەڕووم ئەکرێتەوە ئەڵێن ئەژین چوار مناڵمان بەخێو کرد هەر یەکەیان جیاوازن. ستایلێکی جیاواز. منیش هەمیشە پێیان ئەڵێم جیاوازییەکە لە دایکەکانەوە دەست دەست پێ چونکە بۆ جاری یەکەم کە ئەبێتە دایک بە شێوەیەک ئەزموونی یەکەم دەست پێکات و مامەڵەی لەگەڵ مناڵی یەکەم زۆر حەزر بەتەئکید دەبینی دای مناڵی یەکەم شێوازێک لە هینی لە تیایە یاخود لەوەی تیایە کە دایم حەزەرەکات لەسەر خۆترە منداڵی دووهەم کە دایکەکە ئەزموونی ترەیە و مناڵێکی تریش هەیە کە ئەم بۆ ئەم مناڵی ترە بێتە مامۆستایەک لە ژیانیا بۆیە زیاتر چاوکراوەترە. ژینگەی پەرو ژینگەی ئەم دایکە کاتێک مناڵ پەروەردە ئەکات زۆر زۆر گرنگە زۆر گرنگە لە ڕووی دەروونیەوە لە ڕووی ئارامیەوە لە ڕووی کاتەوانێ چەندێک کاتی هەیە چەندێک خۆی هۆشیارە ئەوەندە ئەوەندە بڕی ئەم زانیاریانە ئەگوازرێتەوە بۆ مناڵ چونکە مناڵ بە دیماغێکی پاک یەتە دنیاوە پێغەمبەر صلی اللە علیە وسلم ئەفەرموێت کل مولود یولد علی الفطرە ابواه ما یجزیانه او یمسیانه یعنی هەموو مناڵێک بە فیتڕەتێکی پاک لە دایکە بێ ئەوە ئێمەین ئەیکەینە مسوڵمان یان مەسیحی یان جوولەکە یعنی ئەگەر ئاین بەو هەموو گەورەیی خۆیەوانێ ئێمە بوو بەس لە چاولێکەری دایک و باوکمانەوە فێری ببین ئاخۆ بۆ ڕەفتارەکانی ڕۆژانەمان بۆ ژیان کردنمان، بۆ مامەڵە کردنمان لەگەڵ ژینگە و چواردەورمانا. ئێمە تەواو سەیری دایک و باوکمان ئەکەین. بۆیە ئاستی هۆشیاری دایک و باوک بەڕاستی زۆر زۆر گرنگە. بە خۆشحاڵیەوە ئەمەوێت شتێک لێرە بڵێم ئەویش ئەوەیە کە ئێستا خولێکم ئامادە کردووە لە سمارت ان شاء اللە لە مانگی دووەوە دەستمان پێکردووە خولی هۆشیارکردنەوەی دایکان و باوکان لەسەر پەروەردەی ئیجابی کە بتوانن چۆن مامەڵە لەگەڵ گیروگرفتەکانی مناڵەکانیانا بکەن و ڕابهێنرێن و بۆ ئەو دایکانەش کە دووگیانن چۆن بتوانن هەر لە یەکەم قۆناغەوانێ بە ئینتیمایەکی باشەوە لەگەڵ مناڵەکەیان دەست پێ بکەن. ئەکرێت زیاتر ڕوونکردنەوەم پێ بەیت ئەو خولی دەست پێکردنەتان چۆنە کێ بەشداری ئەکات چۆن بەشداری ئەکەن بۆی لانی کەم ئەو کەسانەی کە تموحی ئەوەیان هەیە کە ببنە پەروەردکارێکی باش و بە ئەزموون بتوانن ڕوو لە ئێوە بکەن. دروشمی من منداڵێکی بەختەوەر و خێزانێکی دڵخۆشە ان شاء اللە چۆن ئێمە بتوانین مناڵێکی تەندروست و دەروون دروست بونیاد بنێین چۆن چێژ لە مناڵ لە مناڵی مناڵەکەمان وەربگرین چونکە بەڕاستی نیشانەکانی ئەمڕۆ هەمووی پێمان ئەڵێن کە دایک و باوک لە نێوان سترێسان لە نێوان قەلەقیان ئەڵێن ئەژین ئایپادەکەی نێمێ ئەی چی بکەم بە پاداشت و سزا لەگەڵ مناڵەکانمان مامەڵاکەین کە بەڕاستی زۆر زۆر خراپە ئەم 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 نیشانانە وای لێکردم کە هەوڵی ئەوە بم ان شاء اللە لەم مانگەیە خولەکە بەردەست بێت لە سمارت ان شاء اللە. ئەو کەسانەی کە بەشداری ئەکەن چۆن ئەتوانن؟ دایکان بۆ دایکان و باوکانە بەڵێ ئەتوانن بەشداری بکەن تاوەکو وتم دروشمەکە ئەوەیە کە منداڵێکی بەختەوەر زۆر باشە سەرکەوتوو بن ئیشەڵا بە هیوای ئەوەی کە بتوانن خزمەتێکی بەرچاو بگەیەنن. دەمەوێت پرسیاری ئەوە بکەم لە ئێستادا ئەوەی کە زۆر زۆر باوە بەداخەوە درەنگ خەوتنی منداڵە و درەنگ هەستانێتی جارێکی تر لە ڕۆژدا. من دایک و باوک ئەناسم یاخود ئەبینم لە سێ و چواری بەیانی مناڵەکەی ئەخەوێت لە دوا با بڵێن دووسێی دوای نیوەڕۆ لە خەواڵەسێ ئایا مناڵێکی تەندروستە بەخشێ بە کۆمەڵگا؟ بە دڵنیاییەوە نەخێر. ئێمە چۆن ئەتوانین مناڵێکی دەروون دروست و تەندروست بخەینەوە کاتێک نا ڕێنمایە تەندروستییەکان جێبەجێ نەکەین؟ خەوتنی منداڵ یەکێکە لە نیشانە گرنگەکان بۆ ئەوەی منداڵ مێشکی تەواو چالاک بێت. توێژەرانی بواری دەماری پێمان ئەڵێن ئەو هۆرمۆنانەی کە لە شەوا دەرئەدرێن بۆ ئیسراحەتکردنی مێشک و چالاکبوونەوەی لە ڕۆژا دەریەخات کە ئەبێت منداڵ بەڕاستی لە نێوان کاتژمێر هەشت بۆ نۆ بخەوێت تاوەکو هەشت بۆ نۆی بەیانی تەبعەن بە ڕەچاوکردنی تەمەنەکانیان تەمەنی خوار دوو ساڵ زیاترە خەوێت و چوار ساڵیش بەڵام ئیتر لە قۆناغی با بڵێین باخچەکانەوانێ یانی لە تەمەنی پێنج ساڵیەوە بەرەو سەرەوە هەشت بۆ نۆ خەواندنێکی تەندروستە ڕەنگە بڵێن بۆچی من بەڕاستی ئەزموونی خۆم بەهۆی دایکایەتیمەوانێ ئەوم پەیڕەو کرد زۆر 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 دڵنیا بوومەوە لە کەشی خێزانی، لە ئارامی، لە پێدانی کات و متمانە بە منداڵەکەم، منداڵەکەم جوڵەیەکی زاید جوڵەیەکی زۆری هەبوو کە سەیری ڕێکارە پەروەردەیەکانم کرد هیچ نوقسانییەکم نەبوو باوەڕ بکە بەڵام سەیرم کرد یەک یەک خەلەلی بچووکم هەیە لە خەواندنی مناڵەکەمە ئەویش لەبەرئەوەی ماشاءاللە زۆری حەز لە چیرۆکە شەوان زۆر زۆر ئەمێنینەوە بە چیرۆک خوێندنەوانێ یا جاری وا هەیە ڕۆتینێک میوانێک شتێک یەت دوا ئەکەوێت باوەڕ بکە ئەو ڕۆژانەی کە منداڵەکەم بڕی پێویست ناخەوێت جوڵەی زۆرم جوڵەی نەشیاوە یعنی بەستمەوەیە کە تۆ مناڵ عادیە توانێت چەند جوڵەیەک بکە بڕاتە دەرەوە زیاد لە پێویستی هەیە ڕەفتاری دەین بۆچی لەبری لاشەی ئیسراحەتی نەکردووە مێشکی تەواو ئیسراحەتی نەکردووە دە ئەمی بێتاقەتی بە ڕەفتار دەرەبڕێت یانی ئەوە زۆر زۆر گرنگە هەنێ جار دایک و باوکان وازانتن ڕەفتاری مناڵەکانیان لە نەشیاوی خودی مناڵەکەیەکەوە خاڵێکی زۆر زۆر غەڵەتە سەیرکردنی بەم شێوەیە بە پێچەوانەوە سەیرەکەین ئەوە ئێمەین ژینگەیەکی تەندروستمان بۆ منداڵەکە دروست نەکردووە بۆیە ڕەفتارە نادروستەکان سەرهەڵەدەن لە دوای ئەمەوە. و لە کۆتاییشدا بە پێدانی مۆبایل و ئایپاد و بێدەنگ کردنیان دیسانەوە ژەهر ئەکەینەوە بە قوڕگی مناڵەکانە کە من بە ژەهر ناوی ئەبەم ڕەنگە واش نەبێ بەڵام من وای ئەبینم کە تۆ کاتێک مناڵەکەت ئەو جوڵەی کە خۆی پێویستیەتی و جوڵە ئەکات تۆ پێی ناڕەحەتیت و بە ئایپاد و مۆبایل و سەرقاڵکردنی بە بابەتە ئەلەکترۆنیەکانەوە وای لێکەی کە مناڵەکە دانیشێ و بێدەنگ بێت کە ئەمە زەرەر و مەترسی نییە؟ بەڕاستی ئاستی یەکەم قۆناغی منداڵ منداڵی کە لە تەمەنی 0 بۆ 2 ساڵ دەست پێکات، لێکۆڵینەوەکان توێژینەوەکان لە سەنتەرە کەنەدییەکە هەمیشە جەخت لەوە ئەکەنەوە کە منداڵ نابێ ڕووبەڕووی هیچ شاشەیەک بێتەوە بە یانی موتڵەقیەن، چونکە تەئسیر ئەکاتە سەر خانە دەمارییەکان، چونکە خانە دەمارییەکان هێشتا بە تەواوەتی پێنەگەشتوون و کاتێک ئالوودە بوو بەم ڕەنگ و دەنگەوانێ تواناکانی منداڵ، هەستەکانی منداڵ بەرەو پێش ناچێ و گەشە ناکات، یەکێک لە هەرە نوقتە زۆر زۆر خراپەکان، سیما خراپەکان کە بە منداڵی ئێستەوە دیارە دواکەوتنی زمانیەتی. زۆر زۆر دواکەوتنی زمانمان زۆر زۆرە، ئەنجا ئەمە ئاستەنگی تر دروست ئەکات، مناڵەکە 3 ساڵە دایکی لێی تێناگات، کە توڕە ئەبێت ناتوانین هادئی بکەینەوە چونکە قسەکردنی نییە، کە ئەمەش زۆر زۆر خراپە، هۆکارەکەشی چییە؟ پێدانی ئایپاد و مۆبایل و شاشەیە لە تەمەنی بچووکیەوە. لە 0 بۆ 2 ساڵ بە هیچ شێوەیەک نابێت منداڵ بخرێتە بەردەم شاشە. بەڵام یەکێک لە ئەو دیاردانەی کە من بینیومە بەڕاستی با نەڵێم حاڵەت بۆیە ناڵێم حاڵەت لەبەری زۆر بینیومە مناڵ کە لەدایک ئەبێ دایک و باوک فێری ئەکەن لەبەر شاشەیەکی تەلەفیزۆندا بە گۆرانی مناڵان بێ هەر شتێک بێ بۆی بێدەنگ ببێت و چۆنەڵی بتوانێت کۆنتترۆڵی بکات کەمە بە ڕێژەیەکی زۆر زۆر بڵاوە. ئایا ئەمە کارێکی تەندروستە لە ینی مناڵێکی هێندە بچووک بخیتە ژێر چاودێری شاشەیەکەوە؟ بەڕای من غەدرێکی زۆر زۆر گەورەیە لە مناڵی ئێستا کە ئەیکەین ئێمەی دایک و باوکان ئەوەیە کە ئەیان خەینە بەردەم شاشە بەڕاستی وەکو وایە منداڵەکەی خۆت بیتە دەست چۆن ئەڵێ ها لە تەنیشت هەژدیهایەکی زۆر خراپەوە دابنێ هەر کاتێ بێ قوتی بات زۆر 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 خەتەرە ئەم شاشەیە وەکو وتم لێهاتوویەکانی مناڵ دوا ئەخا، گەشەی هەستەکانی دوا ئەخا، لە کۆ لە پەیوەندی کۆمەڵایەتیەکان دووری ئەخاتەوانێ، لە زمان دووری ئەخاتەوە، چونکە ئەگەر مناڵت دانا بە دیار شاشەکەوە دوورت خستەوە لە لە پەیوەندی بە خۆتەوە، ئەم منداڵە ئاگای لێ نییە تۆ چی ئەکەی، ڕۆژانە بە چیەوە مەشغوڵیت، لە سوچێکی ماڵەکەیا بە بێدەنگی، بێدەنگ کردنی منداڵ بەڕاستی. لێسەندنەوەی مافێکی گەورەیە، منداڵ بە منداڵی خۆی ئەبێ مامەڵەی لەگەڵا بکەی نەوەکو وەکو گەورە مامەڵەی لەگەڵ ئێمە مانەوێت ئێمەی دایک و باوک شتێکمان گرتووە ئەڵێین مناڵی ئەوسا یاخود پێمان وایە مناڵی ئاقڵ، مناڵی ئاقڵ بوونی نییە، ئێمە وێنەیەکی غەڵەتمان یاوە بە مێشکمان سەبارەت بە مناڵ، ئەبێ بێدەنگ بی، ئەبێ گوێڕایەڵ بی، ئەبێ ئاقڵ بی، بەڕاستی پەروەردەی دروست پێمان ئەڵێت کە منداڵ ئەبێت مەهاراتی خۆی دەربخا، ئەبێ بزانین ئەم مناڵە جوڵەی چۆنە، چالاکی چۆنە، زیرەکی چۆنە، هەست حەزەکانی چۆنە، ئەگەر ئێمە دامان نا بە دیار شاشە و مۆبایلەکەمان یایە دەستی لە هەموو ئەو لێهاتووی و چالاکی و وزەیە بێبەشمان کرد. دوایەوە ئەنجا ئیدمان ئەبێت، یانی حاڵەتێکی دووەم دروست پێکا گەشە ئەکات کە ئەویش مودمین ئەبێت بەم بەم ئەلکترۆنیاتەوە دواتر ئاستەنگی خوێندن ڕۆیە یانی ئێستا مناڵەکانمان نایانەوێ بخوێنن یانی ئەڵێ و سەعاتە خوێن بێ دوایەوە سەعاتێک ئایپادەکەم بەیتێ مۆبایلەکەم مەرج و مەرجکاری مەرج و مەرجکاری نێوان دایک و باوکا ڕۆ ئەدات مناڵە. ئەبێت ئەبێت بەڕاستی یاسایەک دابنرێ کە من بە خۆشحاڵیەوە لە پڕۆگرامەکەما ئەوەی تیایە کە چۆن دەستورێکی بەکارهێنانی شاشە بۆ دایکان و باوکان جێ کردۆتەوانێ کە لە دوای ئەویش لە دوای تەمەنی دوو ساڵیەوە دەست پێکات و چۆن و بە چ ڕێگەیەک و چ کاتێک ئەو کاتانەی کە بە هیچ شێوەیەک نابێ کاتی نان خواردن سەعاتێک پێش خەوتن بە هیچ شێوەیەک نابێت شاشەی بدرێتە دەست و بە دیاریکراوی کاتێکی بۆ دائەنێین چونکە بڵێیت بمانەوێ نەمانەوێ لە کۆمە لە ئێستا لە سەردەمی ئێستا بەکارهێنانی تەکنەلۆژیا بۆتە بۆتە خویەک بۆ هەموومان هەموومان ئەبێ بەکاری بێنین بۆیە نامانەوێ بە تەواوەتی قەدەغەی بکەین بەڵام ئەبێ بزانین چۆن بە دەست بە نیزام و دەستورێک جێی بۆ بکەینەوانێ کە دوور بکەوینەوە لە خراپ بەکارێ زۆریەکانی یاخود ئەو زیانە زۆر زۆرانەی بگرینەوانێ تا ڕادەیەک لە منداڵەکەمان. تا چەند تەندروستە هەموو داواکاریەکی منداڵ جێبەجێ بکرێت؟ بە باش و بە خراپەوە. داواکاری منداڵ ئێمە تا ئەگەر بین خودی منداڵ بناسین ئەو کاتە زانین داواکاریەکانی دروستن یان نادروستن. داوا پێویستیەکانی منداڵ کە من وەکو خوێندوومەوە بە ڕۆژانە بە دایک و باوکانی ئەڵێمەوانێ هەشت پێداویستی زۆر زۆر گرنگی هەیە منداڵ کە ڕۆژانە دکتۆر ئارت بێڵوۆرد ئەڵێت وەکو دوو سەتڵ وایە مناڵ وەکو دوو سەتڵی خاڵی بە دەستیەوە بە دوای دایک و باوکیەوەیەتی بۆ پڕکردنی ئەم دوو سەتڵە ئەگەر ئێمە بە ڕێگەیەکی ئیجابی ئەم دوو سەتڵەمان بۆ پڕکەین مناڵەکەمان هادئ ئەبێتەوە هێمن ئەبێت جۆرێک لە سەرخۆیی دروست دەبێت جۆرێک لە پەیوەندی دروست دەبێت مە ناڵێن مناڵ ناجوڵێت. بەڵام پەیوەندیمان هەیە کە من پێم وت بۆم گفتوگۆم لەگەڵ کرد بە هێمنی مامەڵە ئەکەین. بە ئەگەر ئێمە بە ڕێگەیەکی ئیجابی بۆمان پڕ نەکرد ئەڵێ ئەو کات پەنا ئەباتە بەر ڕێگەی سەتڵەکە لە شوێنی تر بە ڕێگەیەکی نادروست با وا بڵێین. ئەو ئەو سەتڵەی کە منداڵ پێیەتی چی پێویستە؟ هەشت پێداویستی گرنگی پێویستە ئەویش بریتین لە خۆشویستن، ڕێزگرتن، گرنگی پێدان، هەستی پەیوەندی، متمانە، باوەڕ بەخۆبوون، دواتر بۆ گۆڕانکاری و شێوازێک لە ئینتیمابوون بەرەو بۆ خێزان و کۆمەڵگا و لە کۆتاییشا هەستی گۆڕانکاری یانی تۆ هەستی گۆڕانکاری بەی بە مناڵەکەت لەگەڵ ئازادی. ئەم هەشت پێداویستیە هەشت پێداویستیە گرنگەکەن کە منداڵ ڕۆژانە هەموو بەیانیە کە هەڵەستێ لە خەو ئەم هەشت پێداویستیەی پێویستە. چۆن ئەم هەشت پێداویستیە بۆ مناڵەکەمان بە شێوەیەکی دروست فەراهەم بکەین؟ ئەگەر بێم لەم تەوەرەیە یەک خاڵێکی زۆر گرنگ کە حەزم لێ زۆر زۆر گرنگە بەلامەوە بگا بە دایک و باوکان ئەویش ڕێزگرتنە. ڕێزگرتن واتە قبوڵکردنی منداڵەکەم بەو شێوەی کە هەیە. یانی چ شێوازێکە ئەم منداڵەی من و من هەمیشە ئەڵێم مناڵ نیعمەتە. کاتێک نیعمەتەکەت پێ بەخشراوە قبوڵت بێت بەو شێوەی کە پێت بەخشراوە. ناکرێت نیعمەتێک خوا بتداتێ بڵێی نامەوێ لەبەری زۆرە جوڵێ، نامەوێ لەبەری توڕەیە، نامەوێ لەبەری ئەوە ناکا، ئاوا نییە. تۆ ئەتوانی بیگۆڕی بە تەبیعەتی خۆت، بە لێهاتوویی خۆت. قبوڵی بکەی وەک ئەوەی هەیە. ئێمە گۆڕانکاری چۆن ئەکەین؟ من چوار قۆناغی، چوار بناغەی سەرەکیمان هەیە لە پەروەردەی ئیجابیە. یەکەمیان دروستکردنی پەیوەندییە، دووهەمیان دروستکردنی باوەڕبەخۆبوونە، سێهەمیان گۆڕینی ڕەفتارە سلبییەکانە بە ئیجابی، یانی منداڵ کە ڕەفتارێکی نەخوازراوی هەیە چۆن بیگۆڕین بە ئیجابی. چوارەم بناغە بریتییە لە هاندانە بە ئیجابی بوون، یانی کاتێک تۆ بوویتە قودوەیەکی باش و کتێبت خوێندەوە مناڵەکەت حەز چاو لە تۆ کە، بەڵام کاتێ پەیوەندییەکی باشت نییە تۆ هەر جۆرێک لە کۆمەڵە شتە باشەکانی فێر بکەی بتەوێ فێری بکەیت بەرپەرچ دەیاتەوە یاخود قبوڵی ناکا لەبەرئەوە یەکەم قۆناغ من دای ئەنێم بە دروست کردنی پەیوەندی کاتێک پەیوەندیەکی باشمان دروست کرد دووهەم قۆناغ قۆناغی باوەڕ بەخۆبوونمان تیا چەسپاند سێهەم قۆناغ ڕەفتارەکان نیوەی بەزۆری بەسەرو نیوەیەوە ئەگۆڕێن ئەوەشی کە ئەمێنێتەوە ئێمە زانین چۆن مامەڵەی لەگەڵا بکەین ئەیگۆڕین چوارەمیش بۆ خوێندن، بۆ هەستکردن بە ئینتیما، بۆ بۆ بەرەوپێشچوونی خودی خۆی بە هاندان بە ئیجابی ئێمە ڕەفتار لەگەڵ منداڵەکەمان ناکەین و ئەو هەستی ڕێزگرتنە واتە قبوڵکردنی منداڵ وەکو خۆی یانی ئەگەر منداڵەکەی من چالاکیەکی جوڵەیەکی زیاد پێویستی هەیە قبوڵی بکەم قبوڵی بکەم و بێم چۆن ئەمەی وەکو ئیجابی سەیر کەم. یانی بێم ئەم سوود لەم وزەیە وەربگرم بەوەی شوێنێکی بۆ دابین کەم، jumping ێک، شوێنێکی نەرم لە ماڵەوە جیاکەمەوە بۆی تاوەکو ئەو وزەیەی خاڵی بکاتەوە، بەڵام بە شێوەیەکی ئیجابی نەک لەسەر هەموو شوێنێک و هەم زەرەر بە خۆی بگەیەنێ یاخود زەرەر بە ئێمەش بگەیەنێ دایک و باوکان ئیزعاج ببن. کەواتە گرنگە دایک و باوک لە مناڵەکەیان تێبگەن پێش هەموو شتێک کە چی دەوێت. ناسینی مناڵەکە بەڵێ کە پێویستیەکانی زۆر گرنگە کە تۆ پێویستیەکانیت بۆ دابین کرد من یانی گرنتی ئەواکەم لە سەیا حەفتای ڕەفتارە هەڵەکانی منداڵ نامێنێت نامێنێت کاتێک تۆ پێویستیەکانیت سەتڵەکانیت بە ڕێگەیەکی ئیجابی بۆ پڕ کرد هێمنە بێتەوە لە کەشێکی ئارامە توانای قبوڵکردنی هەیە توانای پەیوەندی کردنی هەبێت توانای گۆڕانکاری هەبێت خاڵێک لەو خاڵە ئیجابیانەی کە حەزەکەم ئێستا باسی بکەم وەی کە من ئێستا هاتمە دەرەوە هەردوو منداڵەکەم ماچم کردن خواحافیزیان لێکردم کە هاتم بۆ ئێرە شتێکی زۆر زۆر ئیجابی بوو کە من یعنی ماوەیەکی زۆر زۆرە کاری لەسەرەکەم الحمدلله قبوڵیان کرد جارانی تر ئێمە ژین و هەر جۆرێک لەوە ئەگرین زۆر گرنگە ئێمە ئێمەی دایک و باوک لەوە تێبگەین لەبری من چۆن هەموو کاتێک کە منداڵەکەم بەجێ بێڵم پێی ئەڵێم پێشەوەی بێمە دەرەوانێ پێشەوەی ڕۆتینی ڕۆژەکەم دەست پێ بکەم بەرنامەی کاری خۆم چییە بۆ ئەمڕۆم بە منداڵەکەم بڵێم تاوەکو منداڵەکەم باوەڕبەخۆبوونی لابێت، سیقەی بە من هەبێت کە ئەگەڕێمەوە بۆ لای. حاڵەتێکی زۆر ناخۆشمان هەیە ئەویش ئەوەیە مناڵەکە بەجێیەڵین بەبێ ئەوەی ئاگادار بێت. ئەیبەینە دایەنگەکە ئەڵێ دایکەکە ئەڵێ ڕاکە ڕاکە با چاوی لێ نەبێ. ئەیبەینە ماڵی نەنکی ئەڵێین لەوێ بین بەیەکەوە بین و لەپڕ دیار نامێنین. هەستێکی زۆر زۆر ناخۆش. کە تۆ بۆ مناڵەکەی دروست ئەکەی. بەدڵنیایەوە بۆیە دوای هادئ نابێتەوە شەو چەند جار هەڵەسێ لە خەو. بزانێ دایکی نەڕۆشتوە تەئکید بێتەوە لەوەی دایکی بەجێی نایەڵێ یانی با ئێمە یەک یەک نمونە بێنینەوانێ ئەگەر تۆ من و تۆ پێکەوە چینە بازاڕ لە پڕ دیار نامێنین. من چ هەستێکم هەبێت؟ یا لەگەڵ هاوسەرەکەت ئەچیتە شوێنێک، میوانییەک، لەپڕ هاوسەرەکە و دیار نامێ، هەستێکی زۆر ناخۆشت، قبوڵ نەکراو و ناخۆشە، یانی ترست لا دروست تۆ بۆ بە مناڵەکەتی دروست ئەکەی. مناڵیش چۆنە، مناڵ ئەو هەستەی نییە کە دایکی لەوە چێت پاش سەعاتێکی تر بێتەوە، لەوە چێ کارێکی هەبێ، لە مێشکیا وا دائەنێ کە دایکی ون بووە، دایکی ناگەڕێتەوە، لەبەرئەوە زۆر زۆر ئەمانی تێک ئەچێ. ئەم کە ئەمانیشی تێک چوو، ڕەفتاری نەخوازراو دەرەکا، زۆر ئەگری، زۆئالوودەی دایکی ئەبێ، دایکی وایە ئەڵێ مناڵەکەم بە هیچ شێوەیە لێم نابێتەوە. بۆ لەبەرەی باوەڕ سیقەمان نییە، سیقەی نەماوە، لەبەری سیقەکەمان بۆچیش لەبەری هۆشیار نەبووین. من ئەگەر هاتمە دەرەوە بە منداڵەکەم بڵێم پێویستە کا بڕۆم بۆ کارکردن، پێویستە کا بڕۆم بۆ جێگەیەک و دێمەوە لە فڵانە سەعاتە، ئەم منداڵە ڕاستە لەوەچێ لە سەرەتاوە ڕازی نەبێت و بشگری، ئاساییە بگری، بەڵام ئاسایی نییە بە هەستی ترس و ونبوون و نەمان مناڵەکەمان بەجێ بێڵین. ڕاستە. تا چەند گرنگە خواستی منداڵەکان جێبەجێ بکەین یاخود ئاگاداری ئەوە بین حەزی بە چییە؟ ئەو حەزانەی منداڵ هەیەتی بێگومان جیاوازە لەوەی حەزی گەورەیەک هەیەتی. بە نموونە حەزی لە چوونە دەرەوە و یاریکردنە، حەزی لە پارک و گەڕانە. ئایا گرنگە ئێمە بەس بەس کارەکەی خۆمانەوە سەرقاڵ بین و کاری ڕۆژانەی خۆمان بکەین و ئیتر بیر لەوە نەکەینەوە ئەو مناڵە چی پێویستە؟ لە کاتێکا گەر لە ماڵەکەیا کەمێک جوڵەی زیاتر بوو دایکەکە پێی یان باوکەکە پێی ئیزعاجە مناڵی من دانانیشێ وا ناکا گرنگ نیە تۆ لێی تێبگەی بزانی چی ئەوێت خواستەکەی جێبەجێ بکەی؟ بەڵێ بێگومان ئەوە ئەوە لەوەیا ڕوە کە ئێمە مناڵەکەمان لە مناڵەکەمان شارەزا بووین زانیمان چ چ چ حەزێکی زۆرترە وەکوو بەڕێزت باست کرد لێهاتوویی لە چیا هەیە، مناڵی وا هەیە حەزی لە وێنەکێشانە، بەهرەی وێنەکێشانی هەیە، منداڵی وا هەیە بێچوان و حەزی لە جووڵەی زۆرە، منداڵی وا هەیە حەزی لە ئیکتیشافە یانی گەڕان لە ناو سروشتە، سەیرەکەی بە سەعات خەریکی هەڵکەندنی چاڵێکە لە ناو باخەکەیا یاخود. ئەم ئەم لێهاتوویانە چۆنە بە پێدانی کات، پەروەردەکردن کاتی پێویستە. تۆ گەر ئەم حەزانەی بۆ دابین کەی لە ئایپاد و مۆبایلەکەش دوور ئەکەوێتەوە. بە دڵنیاییەوە کاتێک تۆ دانیشتی یاریت لەگەڵ کرد ئەزانی منداڵەکەت حەزی لە چییە، چۆن چۆن یاری ئەکا، یاری میکانۆ کە لە ئێستا زۆر زۆر باشە یاریەکی زۆر خۆشە، تۆ بێیت لەگەڵ منداڵەکەتا ئەم یاریە بکەی تەنها یاریەکەی بۆ مەکڕە و بڵێ نازانم هەموو شتێکم بۆ کرد بۆ دانانیشێ ئەم منداڵ لەگەڵ یاری بکە لەگەڵی یاری دووگۆڵی بکە لە ناو ماڵەکە گەر ژینگەی دەرەوەش گونجاو نەبوو لە زستانا کە ئێستا یان بە خۆشحاڵیەوە ئێستا کۆمەڵە یاری داخراومان هەیە لە دەرەوە زۆر زۆر گرنگە مناڵ چوونە دەرەوەی هەبێت چونکە هەندێک چالاکیمان هەیە هەندێک لێهاتووییمان هەیە پێشکەوتنی بواری کۆمەڵایەتیمان هەیە کە لە ژینگەی دەرەوە منداڵ فێر ئەبێت ئەگەر ئێمە ڕامان نەهێنا دواتر ناتوانێت ئینتیمای بۆ حەزانە و باخچە و قوتابخانە هەبێت، ناگونجێت بەلایەوە، ئەترسێت، شەرمی هەیە، لەبەرئەوە زۆر زۆر گرنگە کات بین بە منداڵەکەمان لەناو ماڵە کاتیان پێ بین لەگەڵیانا بین، یانی زۆر جار دایک و باوک بەخوا یانی ئەکەومە بەرەو ئاستەنگی کە دایک شەرت نییە کە لە دەرەوە بێت، یانی ئێمە یانی کە کارێکمان هەبێت زۆر کات دایکەکان لە ماڵەوەشین بەڵام سەرقاڵین سەرقاڵی ماڵ پاکردنەوە و خوێن یانی یا هەنێکمان ئەخوێنینەوە یان هەنێکمان کات ناین بە مناڵەکان وازانتین بەس کە لە ماڵەوە بین ئیتر تەواو بەسە یانی چاوم لە مناڵەکەمە بەسە نا چاولێبوون بۆ ئەو پێویستیەکانی پڕ ناکاتەوە بێگومان ئەبێ لەگەڵ یاری گۆڕین و جل و بەرگ و شۆردن و چزانم تێرکردن بەس نییە بۆی کە تۆ مناڵەکەت یانی ئێمە ئەو کاتە بەس بەخێوکردنەکەین پەروەردە ناکەین بۆیە زۆر گرنگە کاتی تایبەتیان هەبێ مناڵەکانمان بۆ یاریکردن بزانن یاریان لەگەڵ ئەکەین بزانن کاتی چێشت دروست کردن زۆر ئاساییە من مناڵەکانم لەگەڵم یەن بۆ مەتبەخ دایکە چی لێ ئەنێی ئەمە ئەم خواردنە مناڵەکەم لە ساڵەوە پێی ئەڵێم ئەمە تەماتەیە ئەمە خەیارە وەرە ئەچین ئەم شتە دەرئەهێنین ئەم شتە خواردنە دروست دەکەین بۆ ئێوارە پاش سەعاتێکی تر باوک هێتەوە من هەستی چیم لە منداڵەکەما دروست کرد هەستی ئینتیما کە من لەم خێزانەیام کە دایکم خەریکی خواردنە باوکم ئەم ئیشە ئەکات پاش سەعاتێکی تر نان ئەخۆین مناڵ ئامادە ئەبێ بۆ نان خواردن مناڵ ئەبێت ئەزانێت لەسەر سفرەکە ئەم خواردنانە چۆن دروست کران زەڵاتەکە چۆن کرا برۆ زۆر زۆر گرنگە هەنێ مەهارات هەیە بەڕاستی زۆر سادەن بەڵام گرنگن گرنگن زۆر زۆر گرنگن یعنی خوا منیش کە سەرەتا ئەم خوێندەوە یعنی بەلامەوە زۆر یعنی ئاسایی نەبوو یعنی بەڕاستی ئەو شتانە پێویستن نەمان ئەزانی یعنی منیش نەم ئەزانی بەڵام کە خوێندنەوەی بۆ کراوە و توێژینەوەی لەسەر کراوە کە زۆر زۆر گرنگە بۆ دروستکردنی پەیوەندی ئێمە گفتوگۆمان هەبێ لەگەڵ مناڵەکانمانا بۆی ئەو پەیوەندی. پەیوەندیەش دروست بکەین و دووریان بخەینەوە بەڕاستی لە ئایپاد و مۆبایل و شاشە، قەیچەکە با تێکەڵ بە ژینگەیان بکەین، با تێکەڵ بە ژیانی خۆمانیان بکەین. ڕاستە بە دڵنیایی وایە. زۆر زۆر دەستەکانت گرنگە. خۆش بێت، بەڕاستی زۆر زۆر خۆشحاڵ بووم کە ئەمڕۆ لە پڕۆگرامە لەگەڵمان بووی. تەوەرەکان، بابەتەکان و گفتوگۆکان زۆر زۆرن، بە پڕۆگرامێکی هێندە کەم و ماوە کورت ناتوانین باسی هەموو بابەتەکان بکەین. بەنموونە ئێمە باسی قوتابخانەمان نەکرد، ئەرکی مامۆستا چییە لەم بابەتەدا، ئەرکی جارێک کە دایک و باوک چییە لە ناردنی منداڵەکان بۆ قوتابخانە و ئەرکی کۆمەڵگا بە گشتی لە بەرامبەر ڕەفتارکردن لەگەڵ منداڵانە. ئەمە بابەتێکی زۆرە دەکرێت قسەی زیاتری لەسەر کەن ئینشاءاللە لە داهاتوودا بە پێی دەرفەتی جەنابتان و بەڕێزتان پێم خۆشە جارێکی تر دانیشینەوانێ لەسەر ئەم بابەتانەش گفتوگۆ بکەین. و دوا وتەی تۆ پێم خۆشە لێرەوە ببیستم کە زەڕوریەتی مامەڵەکردنی تەندروست لەگەڵ منداڵان چییە؟ کۆتا گفتوگۆ و کۆتا قسەی ئێوە. کۆتا گفتوگۆ سپاس دووبارە بۆ ئەم دەرفەتە من زیاتر خۆشحاڵ بووم سەرکەوتوو بی انشاءاللە. بەڕاستی ئەگەر بڵێم دوا وتەی من ئەوەیە کە منداڵەکانمان نیعمەتی خوان تکا تکایە با بە بە هەستی لێپرسراوێتیەوە مامەڵە بکەین ان شاء اللە دایک و باوکێک بین لە ئاست ئاست ئەم ئەم مەسئولیاتە گەورەیەیا بین بەرامبەر مە مناڵەکانمان و ئیشەڵا مناڵێکی دڵخۆش و خێزانێکی بەختەوەر بونیاد بنێینەوانێ بە هەموومان بە ڕۆشنبیرکردنی دایک و باوکان بەم بەرنامە جوانانە کە ان شاء اللە تەوەری زیاتر و زیاتری پەروەردەکردن جێی بێتەوە تیایا ان شاء اللە. زۆر زۆر سوپاس دووبارە زۆر خۆشحاڵم کە ئەمڕۆ لەگەڵمان بووی زۆر زۆر سوپاس ئەزیزان و خۆشەویستانی من پرۆگرامی ئەمڕۆمان هاتە کۆتایی کە دڵنیام ئێوەش پڕۆگرامەکەتان پێ کەم بووە و گفتوگۆکان هی ئەوەن کە زیاتر گوێ بگرن و چاو لە با بڵێین ڕەفتارە تەندروستەکان بکەین پێکەوە هەمووان ئەوە ئەزانین کە بنیاتنانی مناڵێکی تەندروست ئایندەیەکی پرشنگدار و گەشە بۆ منداڵەکەمان کە پێش هەموو شتێک ئێمە بیری لێ ئەکەینەوە. هیوای وا خوازم کە هەمووان مناڵێکی تەندروست بەرهەم بێنن دایکان و باوکان بتوانن لە ئاست ئەو مەسئولیەتەیا بن کە خاتوو ئەژین باسی کرد مناڵەکانیش داهاتوویەکی پڕشنگدارمان بۆ دەستەبەر بکەن. تا پڕۆگرامێکی تر شاد و بەختەوەر بن.